بسم اللە الرحمن الرحیم ئەمشەو شەوی پڕ جۆش و خرۆشی مانداران، شەوی گەشتی فراوانی فریشتەکان، شەوی هاتوچۆی دنیایەک لە ئیمانداران لەناو مزگەوت و ماڵ و حاڵ و ژیانی خۆیانا. یاڕەبی ئەم شەوەمان بۆ بکەرە قەدر و قەدرمان بگرە، لە قەدری ئەم شەو بێ بەشمان مەکە، هەموو شەوەکانی ساڵمان وەختێ لا الە الا اللە یەک ئەکەین بە 83 ساڵ بۆمان بنووسە الە العالمین تۆ دەوڵەمەندی بە شەوی قەدر بۆمان بنووسە یا رب. یا اللە المحمود فی کل فعاله. لەم مانگی بەهاری عیبادەتەیا، لەم شەوانەی کە بە قورئان و زیکر و یادی تۆ هەمووی ئەبێتە بەهارێکی پڕ لە گوڵستان، لەم وەرزی هەڵوەرینی گوناهەیا، لەم شەوە موبارەکانەی قەدر و فەزڵ و چاکەیا، دەست لە زیکر و قورئان و دوعا و نوێژ زۆر زۆر ئەنجام بەن و دەستی لێ هەڵمەگرن. اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنا اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنا اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنا. ئەم دوعا و زیکرانە زۆر زیاتر بیانکەن، زۆری بکەن، دوعا زۆر بکەن، توند و تۆڵی بکەن، هەمیشە ئامادەیی وەزیفەی یەکەمی ژیانتان ببێت و ئیمان و دینداری و عیبادەت مەکەن بە دووهەم، دائیمەن وەزیفەی یەکەمتان نوێژ و تاعەتی خوا بێت. لە پێش چاوتانا با ون نەبێت. چوار ڕۆژ عومرە و ئەڕۆین لەوێ نەتیجەی وەزیفەی یەکەم ئەبینن. ئیتر خەڵاتی مەعنەوی ئەکرێن کاتێ کە وەزیفەتان یەکەمینیان عیبادەت و خواناسی بێت فەتحی دڵتان ئەکرێت کە نەفستان بەجێ هێڵا لە سزا و مەینەتیەکان بەدوورەبن ئەنانیەت فڕێ ئەدەن خوا پشتی زاڵمەکانتان بۆ ئەدا لە ئەرز ئەگەنە ئەو عیبادەتەی کە ئیتر سەرقاڵی هەڵە و گوناهی خەڵکی نابن توخنی غەیری خۆتان ناکەون ئەو کاتە هەژدیهای پیرە نەفسی خۆتە بینی ئینجا ئەزانی کە ساڵانێکی دوور و درێژە چیت بەخێو کردووە چ ئیژدیهایەک و چ مارێکی گەورە و چ کوبرایەکت لە ڕۆح و گیانی خۆتا ئاڵاندووە. لە ماڵی دڵتانا چ دڕندەیەکت بەخێو کردووە؟ ئیتر ئەو کاتە بێجگە لە نەفسی خۆت گەورەترێ بۆ دەستەو یەخە بوو نابینی، فریای نەفسی هاری خۆتەکەوی. ئەگەر ڕۆح نەدەبووە ئوستاد و پێشەنگ، هەرگیز جەستە قوتابیەتی چنگ نەئەکەوت. یاڕەبی جەستە بوون بە تەنها چ جیهانێکی داخراو و چ مەودایەکی بچووک و چ لە قاڵبدانێکی هیچ و نەناسینی ڕۆح چ سزایەکی سەختە ئیلاهی بێ زیکری تۆ وشکە ساڵی تەمەنە و هیچی و بێمانایی ئەم بوونەیە بە ناسینت بوون لە مانا پڕەبێت. بوون لە مەعریفەت پڕەبێت، بوون ماهیەتی دەسەکەوێت، بە خونچە دەمی ئەپشکوێت. ماسی کە دەمی داخست ڕاو ناکرێت. ڕۆژ و فرسەتی ڕزگاربوونی تەواوەتیە لە شەیتان، قولاپەکانی شەیتان کاریان پێ ناکرێت. دەرگای گوناهەکان دابخەن، دەرگای بەهرە و گەنجینەکان ئەکرێنەوە. شکۆ و هەیبەتی تەواوەتی. بە کردن بن دروستی کەن بۆ کەیتان هەڵگرتووە و کەی دەست بەم شکۆ و هەیبەتە ئەکەن بە ڕوو لە خوابوونێکی بەردەوام ئەم ڕێگەیە تەی بکەن شوێن سوجدەکانتان زۆر بکەن بە ڕۆژی شاهیدی گەورە و شوێن سوجدەکانتان زۆر بکەن بۆ ڕۆژی شاهیدی گەورە و حەتمیەتی چاوەڕوانکراو، دڵتان بدەنە ئەم ئایەتە، ان عبادی لیس لک علیهم سلطان، ان عبادی لیس لک علیهم سلطان، بەندەیە کە بەڕاستی بەندەی من بێت، دەسەڵات و سوڵتانی تۆ ئەی شەیتان نییە لەسەریان. شەیتان دەرگای چونە ژورەوەی هەرگیز نابێت. ناوێرێ نزیکی کۆڵانێ بکەوێ کە عەبدی ساغی تیا بێت. دەی با بچینە ئەو دەورە و ئەو قۆناغ و ئەو قوتابخانەی کە عەبدی ساغ دروسەکات. لە شەونوێژ و لە سوجدەکانا دروسەبێت، لە زیکر و لە تاعەت و لە خۆپارێزی لە حەرام و پارەی حەراما دروسەبێت، لە وەرع و لە تەقوایا دروسەبێت. وقال الشیطان لما قضی الامر ان اللە وعدکم وعد الحق ووعدتکم فاخلفتکم وما کان لی علیکم من سلطان. دڵی ساغ بەوە دروسە بێ قەت قەت پشتگیری زاڵم نەکەی، خوانەناس نەکەیتە گەورەی خۆت، خوانەناسان ببێزرێنیت و هەرگیزا و هەرگیز شوێنیان نەکەوی، بترسە لەوەی لە ڕۆژێک لە ڕۆژانا پشتت گرتوون، سوێندێ بەسەریان خواردووە، عیقابی گەورەی قیامەت چاوەڕێتە ئەگەر تەوبەی گەورەی لێ نەکەی. وەعدە و ڕازاندنەوەکانی ئێرەی لە خشتەبەرن دونیا. عەبدی ساغێوێ فریو نەخوات. شەیتان لە قیامەت و لە مەحشەر هەناوی شوێنکەوتوانی دائەتەکێنێت و ئەڵێت نەک لێرە لە دونیاش دەسەڵاتم بەسەرتانەوە نەبوو بەس بانگێکم لێگرتن تەنها بانگێکم لێکردن وەسوەسەیەکم بۆ فڕێدان ئێوە خێرا هاتن ئێوە چەند سوک و ڕیسوا بوون دوای من کەوتن. ئەوە شەیتان بە دڵی ساغی ئیماندار ناوێرێ. بە دڵ نەخۆشەکان ئەوێرێ دەستی نەخۆشەکان بگرن و فریای ئەم نەخۆشخانە گەورەی بخەن، لەم تیمارگا گەورەیەدا ئەو دڵە وێرانانە تیمار بکەن. ربنا آتنا فی الدنیا حسنە وفی الآخرە حسنە وقنا عذاب النار. ئەم شەوە شەوی عیبادەتە، شەوی تاعەتە، شەوی تەوبەی ڕاستەقینەیە، دڵتان هەڵڕێژن بۆ خوای گەورە و گوناهەکانی پیشان بدەن بڵێن خوایە ئێمە ئەمەین، لە منێ بچووکتر و ڕیسواتر لەم دونیا سوجدەی بۆ تۆ نەبردووە عەفوم بکە، هێشتا نەهاتووم داوای عەفو لە تۆ ئەکەم لێم خۆش ببە، اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنا. اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنا اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنا اللهم آمین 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 یا مجیب السائلین.